لیکم بابتمانە ئێستابیانی ئەو کەسانی کە ساون لە خەو بە تایبەت وەرزشەوانەکان ڕەنگە خۆیان ئامادەکەم بۆ ئەوی کە بچن و وەرزش بکەن یاخود ئەگەر بێت و لە ئێستاشا بۆ نمونە داوامیان هەبێ خۆت کارکردن یانە بە ڕەنگە کاتێکیان هەر تەرخان کرد بێت بۆ ئەوەی کە وەرزشی تیا بکەن بۆیە ئێمەش ئەمڕۆ لە یەکەم بابەتمانە قسە لەسەر سوود و گرنگی هەموو جۆرەکانی وەرزش هەکەین بەبێ جیاوازی بابزانین باشترین کات بۆ وەرزشکردن کە ئێمە وەرزشی تیا بکەین چ کاتێکە بێگومان هەموو کاتێک ڕەنگە خۆی سوودی تایبەت هەبێت بۆ وەرزش بەڵام بابزانین هیچ کاتێک دیاری کراوەکە زۆرترین سوودی هەبێت کە ئێمە وەرزشی تیا بکەین هەروەها باسێکیش لە وەرزشکردن بکەین لە ژینگەی کراوایە ئەوە جێ خۆشحاڵی ئەوەیە لە ئێستای زۆرێک لە هاوڵاتیان سەردانی پارک و شوێنە گشتیەکانەکەن بۆ ئەوەی کە جوڵە وەرزشیەکانی تیا ئەنجام بن بابزانین وەرزشکردن لە شوێنێکی کراوە لەگەڵ هۆڵەکانی لە ژوانیا چ جیاوازیەکیان هەیە کامیان سوودی زیاترە بۆ ئەوی بەوردی لەسەر سوود و گرنگی وەرزش گفتوگۆیەکی چڕۆپڕ بکەین ئێستا زۆر بە خۆشحاڵیەوە لە ستۆدیۆ میوانداری خات و سنوور خزر محەممەدمان کردووە کە بە ڕێزیان ڕاهێنەری وەرزشی ئایرۆبیک و زۆمبان فەرموو سلااو لێ بێ خاتو سنوور بەخێر بیت سەر چاوان بانی و باش بێت تەندروستی چۆنە بە هیوای باشی بۆ تۆ کەسێکی وەرزشەوانی پێمان بڵێ بەیانیان گەنگی بە وەرزشکردنە یاخود کاتەکانی ترت ئێستا پێشوی بێ بۆ پرۆگرام وەرزشە کردووە پێشوی بێم ڕاستی ناوەڵا بەس بەیانیان باشترین کاتە بۆ وەرزشکردن بەڕۆی ئێمە هەموومان نەزانین کە سووری خوێن چالاکە مێشکمان ئارامە و لەشمان ئامادەیە بۆ ئەوەی کە بیجوڵێنین زۆر باشە بۆچی باشترین کات بەیانیانە هەمیشە ئەو کەسانین کە شارەزان لە وەرزشا باز لەواکەن ئەڵەن بەیانیان باشترین کاتە بۆ نمونە ئێگەر کەسێک بەیانی بۆ نمونە کاری هەبێت نەتوانێت ئەو کارە بکات چ کاتێکی تر هەیە قەرەبووی کاتی بەیانیان بکاتەوە گونچاوترین بێت بێچکە لە بەیانیان ئەتوانین هەرێکە لێمە کاتی داوامی خۆی هەیە ڕاستی هەیە بەیانیان داوامەکایە دوانیوەڕان داوامەکات ئەو کەسانی کە مەجاالیان هەیە زیاتر بتوانن بەیانیان وەرزش بکەن لە کاتەکانی تر باشترە بەڵام ئەوانەی کە داوامیان هەیە باشترین کات گونجاوتری کات بووی لە شەوانە شەوان دو ساعت پێشمستن باشە کەمە قسە لەسەر ناخواردنیش پێم بۆن ئەگەر کەسێک بەیانی بڕیاری ئەو باب چ بۆ وەرزشکردن وا باشترە بەر لەوەی کە بڕوا بۆ وەرزش نانێکی باشی خواردی بێت بۆی وزەیەکی باشی پێ بە یاخود نەخێر کاتەوە لە وەرزشکردنەکەنا خۆی وا باشترە بەیانیان کاسای لەخەو دوو پەرداغایشی لە تێم بخۆیتەوە نانی بەیانیان نەخۆیت هەستیت تەمرینەکەت بکەیت ئەنج دوایی کە گەڕایتەوە لە تەمرین نان بخۆیت چکە کە تۆ تەمرین ئەەکەی لەشت قورسە بێت لەبەرۆی نانت خواردووە تااقەت یاریکردن نامێن ئەگەرێکیش دوای ناخواردن بچێر بۆ شێوازە کاژمێرە دوای ناخواردن تەبئیە ئەگە کاژمێرە دوو کاژمێر دوای ناخواردن بێت تەبەیە بەڵام ئەگەر تۆ بەیانی یەکسەر نان خوارد دەستێکرد بە وەرزشکردن تۆزێ لەشت قورسە بێ بۆ ئێوە باشترە بەیانیان بەسکی بەتاڵ تەمرین بکەیت ئەنجا نانی بەیانی بخۆیت باشە خات و سنوور زۆر قسەمان لەسەر سوود و گرنگیەکانی وەرزشکردن کردووە ڕەنگە زۆرینەمان بۆ شێوازە بیر بکەینەوە ئەو کەسانی کە کێشی لەشیان زۆر یاخود قەڵەوەن بڵێن تەنها وەرزشکردن بۆ ئەوان بەسوودە پێم خۆشەتەوە کۆ ڕاهێنەرێکی بەتوانە قسەمان لەسەر ئەو بۆ کەی وەرزش بە تەنها بۆ کەسانە گرنگەکە کێشی لەشیان زۆر یاخود کە بۆ نمونە کێشەیەکی تەندروستیان هەیە بیانەوە لە ڕێگای وەرزشکردنەوە کێشەکەیان چارەسەر بکەن یاخود نەخێر وەرزش بۆ کێ گرنگە وەرزش بۆ هەموو کەسێک پێویستە بەڕاستی بیکەین بە پرۆگرامێکی ڕۆژانەمان هەرێکە لێمە سەعاتێ سەعات و نیوێ وەرزش بکات زۆر گرنگی هەیە لەبەرەوەی ئێمە تەندروستیمان بەڕاستی هەنێک کەس نەخۆشی شەکری هەیە هەنێک کەس زەختی هەیە هەنێک کەس چوری جگەری هەیە ئەمانە زۆر زۆر گرنگن وەرزش بکەن گرنگی وەرزشکردن بەو کەسانی کە کێشیاندا ئەگرن تەنها بۆ ئەوان نییە تەنە بەو کەسانە شەکە نەخۆشنەوە کەسانەی کە خەفەتیان هەیە قەلقن بێتاقەتتوانین لەگرنگەوە لاینی دەرونی خۆ دارام بکەیت بەڵێ بڵێ بێگومان چونکە ئێمە کە لە قاعەکان وەرزش بە یاریزانەکەین و زۆر ڕێنماییان ئەەکەین ئەڵێین تۆ نەخۆشی دووەرە تەمرین کە باشترین شت بۆ مێشک ئارامکردنەوە بۆ دابەزینی زەخت چونکە ئێستا زۆر کەس هەیەڵێ شەکرم بەرزە یاخود زەختم بەرزە تەمرینی ئایرۆپیک باشترین وەرزشە بۆ دابەزینی زەخت بۆ ڕێکردنەوەی هەموو جۆرەکانی بڵین
کارت ایروبی گنجاو ترین بو کسانی که گرفتی برزی شاری خانیانه؟ بله، کسانی که نخوشن ایروبی زور زور گنجاو بوین بلام او کسانی که نخوشی دلیان هیا اتوانی ورزشیان پیب که بلام به نسبتی که کم تر زور منجیان نکید لبروی خوان خواست توشی حالت یک بیت لیا بوران و یک کشتی کارتا بو ایو چند گرنگ لکاتی که کسی که تو خود راهنری ورزشی ایروبی کید چند گرنگ لکاتی که کسی که تلای تو زانیاری تاو تبه لسر پروفایلی جیانی او کسب زانی توشی هیچ گرفته کی تندرستی بوا یکم جارتی بو نمیم ورزش شبکات کمالک پرسیاری تر هی که بو ایو رنگ گرنگ بیت بله اما نه چند گرنگ که راهنه روی زانی بگو من ایم که هر کسی گید پرسیاری تاواتی لیه که این تو نخوشی چیت هی کشت چیه تمن چنه ایشکت چیه چونکه ایم او پرسیار لسر همو او بابتانه بکین که کسی که روزانه پیوسته به جیانیو ایشکدنی کاتی خوی جوری خواد نکانی چی اخواد تندرستی هیچ کشی کی نیه هیچ مضاعفاتی کی نیه چونکه هیچ کسی لئیما که کاتی پیجوی بریار بیم چین ورزش بکین ابی بی لو کینو برنامه خوادن مره کینو راست و همون کسی لئیما پیس شج منجار فحسی که ام بکین بای دلنیا بین لتندرستی خو من زور باشا قصه لسر بابتی کی تر بکین اصاوی جی خوشحالی اوی هاولاتیان اگر بانمونم من نتوانم بونم نسردن حالا کنیم در جوانی بکن اچن با پارک کن با شوانا گشتی کن چند جولای ورزشی هی لو جنگ کراوه یا ای کن با جوازی کن لنوان ورزش کردن لجنگی کی کراوه لنو سروش تا لگل ورزش کردن لحالا کی داخراوه طبعا ورزش کردن لجنگی کراوه بیگو من او هوا کی پاک و کشی کی آرامی هی بلام جوازی که اوه یا لنو جیمه کاملا کزیاری اکالا گفت یعنی به تعقد نبی بلام لدر وی جم لواش بتوانی هر نیو ساعت شد دقیق را کردن کیت تعقد یاد نبیت یاری بکیت چون کس لگال تانی بلام لناو جم مکانه همی کاملا ورزش شوان یاری اکن لگال تابی تعقد نبیت و هم کاملا وسایلی یاری کردن هیا با درست کردنی مسئول که لناو جای مکانه باشتر وای لناو جای مکانه ورزش انجام بدرید لبرای با کاملا اها کارت تو بانون حالا دخرا و کن یا خود جی مکانت بلا باشتر و اگلوی کرچی با پارکیک بله باشه بانمونم اگر کسی کشی لشی زور بید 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 با یکی اگل حالکانی لش جوانی بینیو ایتی هاوره یکی کسی که نزی که لو حالانه ها تو سودی که زور باشی لو جولانه بینیو لو سیستم خوراکتن درسته بینیو که بانو منه راه نرانی وکو برای سم بایدانه ببی اوی پرز برای نرکب کاد خوی راست و خوی پیروی همان جولا و همان سیستم خوراکی هاوره که یکی خود کسی نزی که یکی اما نه تا چون گرفت با کسا که درسته که اما هو کاری زور زور کشه درسته که بام کسا لبروی تو لشت کشی جوازه لگل هاوره کتا با نمونه لواچه او چوری زیادتر بله تو یعنی تو چوری نسبه چوری کمتر بله او یعنی کش به پی بالا ابی اما حسابی او بکن کم کسا بالای چنه کشی چونه چنه ابی دوازه باشه ابی چون به بای اصلا با نمونه نمونه ورگرین ابی بالای چند به با نمونه اگر بالای سو شست به ابی کشی چند به اما رنگ زور که دوار آتونی الان که سو شست بید او کسا کشی شست کیلوگرم بید نرماله و ابو شوازه خویه خود چونه بله او کسانی که بالای با نمونه مترو شستا شست کیلو به یعنی لخوا شستا به زور زور نرماله لبرو هنیک کس هی علا اولا من بالام اوانی کشم اوانی بالام برزه پیم و دیار نیه مثلا او نیه که پیوی دیار به که تو سر چوری نسبه چوری لشی کسا که و لحاتن و شوازی جسمی کسا که اگر جسمی جوان در بکوید او که تا خوه دیاره کسا که گنجاو و لگل بالای و کشی زیاده که تک در اکوی که چوری کسا که زور به لبشکانی لشی پیوی دیاره یعنی جوره شی پیگه ها بلشی کسا که چوری زیاده لبشی کمه یا که با توی علا قولا که یا لپشتی ها که با توی علا رانیا اما کشه من زیادتر ورگه راست چونکه لبروی براسی یاری زنی اما پیروی برنامه خواردن نکن چونکه برنامه خواردن زور گرنگه تو پیش موشت که ورزش که ابی زور گرنگی به برنامه خواردن بید لسه هفته و پینجی و کاری سرکی قلوبونی کسا که نگره تو برنامه خواردن برنامه خواردنی تندرست من نیه لسه 25 یاری کردنه باشه زور ورزشانه بوشی آزبون منه روشک لا اخشته دره چه که بانمونه راه نرکم بایندانه علا قینا که امرو او
براخم ياخد او خوارناخم كخوم حزم لي دواتر كتشم بوجين زور خوم هلاك كم بوي كالوري زور ترسوت ينم بله. اما زور ياري كردن قرب وي اواكاتو برايتو خوي اما كبرنامي خواردن بور ياري زانك دا انين حفتي جمك فري اينيا بلان ام كسا اقر لو حفتي جمع شابون من الجاري كي تر هربون منا او كات زرري لي ايات شوكا اما كرن ما ينكين الين ام جمع فري بخو اما تشاوري لي قطعة كاين لغو شيرينيا ام كاسا هاستا تشاوري وشيرينيا كشي خوار او كاتا برنامكا تيكا تشيتواني لواتش دو سي كيلو زياكا من زوري عريزانم هي لم نوروزا برنامج بودانا و خواردنی خوارد و 4 کیلو زیای کردو لما دو سه روزا بوی ابه زور اگاداری او بین که ما برنامه ما بودان ری حتا او کاتی که ما مساقت به تله تاو بس ان برنامه مکه ابه بردوام بلا سری بوی من پیم باشا او هفته جمع فریج نی با کسا که بوی که حقی او هفته نکاتو باشا با که ما قصه لسر خویش بکیم باز من لجولا و لخواردن کرد خود چه کارگری یکی هست؟ خود کارگری زوره لسر ورزش کردن و تندرستی یکی باش اما لای خو من زور زور کمه براسی زور کزه لدوی سعادی که شو دوی سی شو اخری اما برنامه که زور زور خرابه لبرای اما پیوی سکت ساعت ده یانزه پیش دوانزه اما بخوین چون که ساعت دوانزه لش هرمون رجد او هرمون پیوی سبو پیس من بولش من لبرو اما خوی که تندروس بو وزش کدن پیس من بخوی که زور باشه هش کشمیر نو کشمیر بخوین بلان بمرجه خواکه من لدوی ساعت یانزه یا دی شو حتی ها که هشتی بیانی خوی که زور باشه و هم وزه که زور باشد پیه با کاتی ورزش کردن زور باشه بسید لخو کرد که ابید لو کاتانه بون من ایتر لیانز و دوانزه تو خود آمده کرد به تو بخوی بلام ایتر اوز چند راج اکمان ما با ایکفتین مانی رمزانی پیروزه و ایتر زور کرد لمانی رمزان زور اگل حولاتیان با شوازن بونمونه بخبر بنها تا پرشه و ایتر پرشه و اخوانو لینی رو خبریانه بیتا او کسانه چی بکن بونمون او کسانه که این بغولکانی لجوانی باشترین کد یا خود گنجاوترین کد لا مانی رمزانه چکاتک بین بو یاری کردن سیستمی خوراکیان اول لدوی بربانگو چون بی به چی شواز اگه ایوارای مانی یعنی کن دست خوش ببو پرسیاره پرسیاره که جوان بود چکم خوشم امیز بلده سر برنامه قصب کم براسی بو مانگی رمزانه به زور اگه در بین براسی زور کس من هیا لبین و تأوارت و بروج رو بی معیدت بطاله هیچی تیانی ایواره که روجو که اشکی نکسد دستکا با شیرینی خواردن اما زور زور غلطه ابی اما بیر لوب که نو جاره که روجو منشکن لیوارانه دو پرداخ اوی شلتین بخوینو اما زور گرنگه با معیده من چون که معیده من بطاله هر وقت چون بیانیان که آلستین بله دو پرداخ اوی شلتین زور زور گرنگه همو بیانیانیک ولی رمضان شبه همان شیوه و که بینین و دو پرداخ ای شلطیم بخوینو دو ای هول بین جیاتی شیرینی سروشتی بخوین سی دنک خورمه باش سی دنک خورمه بخوین دو ای اوه چاره که بیز دقیقه چاره که این حتی که توز معیده من خوی معیده وش که بیتا و راسی ابی توز معیده و استراحتی بیه بی دو ای چاره که بیز دقیقه شربه ای که دن دروس بخوین بون مویسه شربه دروسه کره به قرچ به مریشک شوربه نیسک باشترین شوربه ایوارانه بخوره لرمزانه بوی هر یک لیمه ضروره لیوارانه اما مرگای نمان هبه دوی اوه که شوربه که من خوار توزه اصراحته کین بله باشترین خواردن لیوارانه زلاته یک زلاته یک بخوی لگل پرچه یک پروتین پروتین چه سنگ مریشکه بله. یا سنگ مریشکه یا خود ماسیه یا خود گوشت هلی اواران لگل زلاته بی خوید برنجی تیانه به؟ برنجی تیانه به بلان بپلای بی خوین هاو بین برنج بکنی بپلای براسی هر یک لیمه استفیر بونم برنجی کردی اخوانو اونجا بچوری لی انین اما زور زور خطره بتا بطی لرمزانانه راسته زور کسیم بینیو بونم نقصه کشه پیبرم لرمزانانه کشی لشی زی کردو لجیاتی وی کم کال لگل اوی بلا لگل اوی کبون من چن کاجمیر کی زور به دوره بلا خوارن خوارن او کان بلا ام دواجر ک رمضان تا به هست ک ام مانا 4 کیلو زی کردو لچا ام وار هلا سیت ک ایش روجو ک اشکینه شیرینی زور اخوا شربتی ام شربتانی ک اسا هموی ای خون هموی شکریتی ام انا هو کار بو دروز بونی چوری لش مانا چ کامل شوانا زور ناجولین ام چوریه اگوره بو ام شکرا اگوره بو چوری
اچیت بشکانی لشو بتایبتی ورگ و بزور اگه در بین رمضانان ایواران بزنین چی اخوین براسی برای من بکورن ما یک بو یاریزانه کن واز شیرینی خواردن بینن لرمضانان چوکه او هوکاری کش زیاد کدونه زور کسر به لقمه قزیش یعنی لجاتی زور مشکله هموی شیله هموی شکره هموی زره تندروستی معنیات کش من زیاد کدونه کاتت تو با نمونه یاریزانه که اتر نزدیک به تو رمضان یاد بولای تو به طلبون من ما مصائم تخشته کی خوراکی تندرستم بودنی در رمضان بله تو رن ما چی کی پیل چی کرد و مانع بون من زور کرد ام اتر کا بر مانع کی نو تا پاشر دم من جلر شتا خوین ابه چون بین لا من ام برنامه دا ان ام بو یاریزان کانم بو رمضان به تمام ایواران بلین خواردنی تندرستم بودنم و رگریان لبکم لخواردنی شیرینی خواردنی چور به تایبتی یا پراخ اگر حزیان شیرینی به اوکو خود و تدوانن خورما بخون خورما بله باشترین شیرینی بو کسانی که حزیان لیه بوی که همچون بلی میش که دعازه داوی خواردنی که شیرین به خورما که توانه تعویزی و باتوانه لبرو باشترین خواردن لشیرینی خورما اتوانی میوه بخوید میوه هر برای که نسبتی که کم شکری تیایا بلام نک برای جایی که زور زور کسی چه دو پرتقالکا به شربتی خو اوی شکری تیایا براسی خو ابه زیادتر میوه که با پاکرایی بخوی رشالکانی بخوی اسفاده زیادتر نک بفرشی ولی پاشه ویشا هول با زیادتر پاشه ویش زور گرنگا براسی خوار نک بخون چون دو او اکثر چون کجمالی که زور خیلی بسریا راسته خوی که او خوار نتن درستت خوار ایواره لپاشه ویشا هول بی پروتینی بسود بخوید بو نمونه هلکه معنی هلکه کلا وطوانی بس پینکه بخوید بو نمونه سی هلکه چوار هلکه بخوید سپینکه یک زوده نه بخوید یا ماسی کم چوری یا پنیر ماس زور زور گرنگه لرمزانه لبروی ماس هم پیز جوانه کت هم زور زور گرنگه با تندرستی من لبروی هول بین لپشه و زیادر او خواردنانه بخوین که سودی هی پروتینی سود بخشه وکو ماس هلکه پنیری کم چوری اوان زور گرنگه لپشه بز نک دانیشی چوار نان پیش نانی پیو بخوری چوکا براسی اما نه همو هوکاری کش زیاد کردن لرمزانانه باشه ای میوکن لپشه و عصایی میوکان و باشتره ایواران بیخوید پیش روی بخوید دو ساعت پیش خود چکا او شکری که تیاتی او بچوری اچه تلاشا لبرو لپاشی و تو بسری اخوی توانه هیچ جوله یک دنیا نی سوتینی لبر او و باشتره ایواران میو بخورید زور باشه و زور باشه قسمان لسر خواردن کرد ای لرمزان چکاتک بین بو جیم بو نمونه هاولاتیان کم کاتیان گونجاو ترینه لأو کاتی که بروشو یا خود نخیر لدوی بربانگو چکاتک گونجاو لرمزان برای من هچ کسی که روشو اشکینه تا دو ساعت دوی روشو شکندن یا ساعت دوی روشو شکندن اتوانه بید ورزش بکا بلان به نسبتی که کم چلو پینج دقه چل دقه چکل رمزان کاتی او بین شوازک لگل اوانی لو کاتانی که بروشو بید به هولکانی جیم بله اتوانه بیت کسی که بله هم تمرینی که کم بکد بون منو او پروگرامی که بوی دن راو با دروس کدنی محصول که تنها پروگرامی که خوی بکد و باشتره خوی زور ایلاغ نکر لبروی تو جسد هیلاکه و من دو لبانی و تا ایواره هیچ نخوید ورزش بکه بله هم چل دقه چلو پینج دقه زور باشه بله سکم اقصال سر ورزشی ایروبیک و زومبا بکین بله بگو من اگه کسانی که بون حزب و ناکن هنگ جولای تر هی انجامی بن یا خود طاقت یعنی بتن یا جولانه بکن ایروبیک و زومبا که کلو ورزشانی که تو با کامل بونمون او ورزش انجامی بگشتی است حالات یعنی کردوسانی خود سلیمانی اقصال سر کن تا چون حزیم من جور ورزشانه یا چون کل رابردوه بلی ام ورزش زور نبوم اسا تاراده اگه توانی بلی نیکی که لورزش تازه کن که حولاتیان رنگل اسا یا گرنگی پی بر بگو من حولاتیان چون بانمونه بدم ام ورزش و هاتون تا چون حزیان لم جور ورزشه یا ورزش ایروپی کزون با بوتن درستی من زور گرنگه به تایبتی بو کسانی کشی لشن زوره زیادر حول بن گرنگی با ورزش ایروپی بن لبروی بیدات هر کسی که یاد بولم من اما الان او کلاس من هی تو توانی داخلی کلاس که من بید بلا هم سرطا زور هلاکی ناکی ورده ورده لگل کسا که اروی لبرو ایروپی کو زومبا زور زور گرنگه لهمو جه مکانا هبه بلا هم بدا خویسا لزور جه مکانا نی بینم ورزشی ایروپی بکرید
زۆر کەس هەیە خۆی ماندوو ناکات. بەڕاستی مامۆسا بۆچی مامۆسا بێت دڵسۆز یاریزانەکانە بی ئەبێ کام وەرزشەی کە زۆر گونجاو بۆ یاریزان تۆ بتانی لە ناو جێمەکەە وەکو کلاسێکی ڕۆژانە دای بنیت لە هەفتەیەکا سێ ڕۆژ وەرزشکردن بە تابەتی ئەوروپی کوزومبا زۆر گونجاوە لەوەنە زیاتر نەبێت ئەنی ڕۆژ ناڕۆژێ بەڵە زۆر باشە ژنان زۆرتر حەزیانم جۆرە زیاتر لە ناو ئافرەتانە زۆر باوە وەرزشی ئەوروپی کوزومبا پیاو کەمتر شارەزای ئەو وەرزشەیە لەبەرەوەی بە حوکمی ئەوەی کە ئانوێ ماسوکان بەهێزکەن زیاترەوان گرنگی بە پرۆگرامی ئاسنیان بەڵام ئافرەتەکان زیاتر حەزەکەن زومبا بکەن و ئایرۆپی بکەن چووکە لە ناو ئێمە زیاتر ئافرەت کێشی زیایە ڕاستە خات و سنوور ئەو کەسانی کە یەنە لای بەڕێستان بۆ ئەوەی کە گرنگی بە وەرزشی ئایرۆبیک و زومبا بن لە کاتێکا کەسێک کە نەخۆشی دڵی هەیە یاخود نەخۆشی درێژخایەنەکانی هەیە ئەو جوڵانی کە بۆ نمونە لەگەڵ ئەو کەسانەیەت و ئەنجامی جیاوازتە لەگەڵ کەسێک کە هیچ گرفتێکی تەندروستی نەبێت بێگومان ئەو کەسانی کە نەخۆشن ئەبێ چاودێریان کەین بە بەردەوامی ئاگامان لیان بێت ئەو کەسانی کە نەخۆشن زیاتر کاردویان بۆ نووسین هەوڵەی ئاگامان لێ بۆ چەلەژێ چاودێری خۆمانە بێ چونکە فەرقی هەیە لەگەڵ ئەو کەسانی کە هیچ کێشێکی تەندروستیان نییە ئەتوانن هەموو جۆرە جوڵەیە بکەن لەبەرەوە زۆر گرنگە کە تۆ یاریزانێکی بۆ قاعە پێش هەموو شتێک بزانی ئەم کەسە چی کێشێکی تەندروستی هەیە بۆی کە چەژی چاودێری خۆتا بێ و تووشی هیچ حاڵەتێک نەبێت زۆر زۆر باشە کاتە چەندە گرنگە ئێمە پشو درێژ بین لەگەڵ وەرزشکردنە ڕەنگە زۆر کات مان یەکسەردان یەکێک لە وڵەکانی لە جوانیمان کرد بێ بۆ ئامانجی کە ئێمە ویستی بێتوان بۆ نمونە ئەو کەسانی کە کێشی لە شیان زۆرە ویستی بێتیان کێشی لە شیان دابەزێنن یاخود کەسێک ویستی بێتی ماسوولکە دروست کات و ماسوولکەکانی بەهێز بکات ئەبینە مان یەک بەردەوام بووە زۆر گۆڕانکاری بەجەستیانات و یاخود نەیبینیوەکە زەعیف بووە یاخود ماسوولکەی دروست کرد بێت ئیتر ڕاستە خۆ ئەلە مامۆستاکەم بکەڵک نایە ئەو ڕاهێنانانی کە بۆی داناوەم ڕەنگە بۆ من باش نەبێ یاخود ئەو خشتەی خۆراکی کە دایناوە بە کەڵکی من نایە مامۆستاکە گۆڕێ هۆڵەکە گۆڕێ چێ بۆ شوێنێکی تر پرسیارەکەی من لێرە ئەوەیە چەندە گرنگە پشو درێژ بین لەگەڵ وەرزشکردنە بۆ نمونە تۆ چەند ساڵە دویستۆ تا ئەو کێشە زۆرەت بۆ نمونە دروست کردووە قەیچێکە با چەند مایە چاوەڕی ئەوە بکەیت تا ئەو کێشە دابەزێنی بەرەبەر بێگومان هەر یاریزانێکیت بۆ قەعام ئەبێ زۆر پشو درێژ بێت تۆ ئەگەر بتەوێت جەستەیەکی جوانە دەبێت تەندروست بی ئەبێ زۆر زۆر ئیرادەت بە قوت بێت ئەگەر تۆ خۆڕاگر نەبی لە وەرزشکردنە بە هیچ ئامانجێ ناگەیت لە زۆر کەس هەیە هۆکارەکەی گەڕێتەوە بۆ خۆی بێزار ئەبێ زوو لە یاریەکە زۆر کەسیش هەیە مامۆستاکەی زۆر گرنگی پێنایە بەرنامەیەکی باشی بۆ دانانێت و زۆر کەسیشمانەیە بیداەت کەشی کەم ناکات دوو کیلۆ سێ کیلۆ کەمەکات لەبەرەوەی جەستێ و کەسە ڕانەهاتۆ بۆ وەرزشکردنە ئەبێ بەردەوام بێ لەسەری هەتاوە کۆگا بە و ئامانجەی کە خۆی ئەیەوێت لەبەرەوە لای ئێمە هۆکار زۆرن لەواچێ هۆکارەکەی بگەڕێتەوە بۆ بێزاربوونی خۆی لەوەژە چێ هۆکارەکەی بگەڕێتەوە بۆی کە پرۆگرامەکەی قورسە لەبەر و بیدایەت کە کەسێکی بۆلات ئەبێ زۆر ئاگاداربی بزانی پرۆگرامێکی زۆر بەسیتی بۆ دانی ئاسان بۆی کە کەسەکە بێزار نەبێت چونکە تا هەفتەیەک تەشەنوجە کادە و کەسە ئەمەش هۆکارە تۆزە بێزاریەکە بیدایێت بەڵام ڕووخۆشی مامۆساش زۆر دەورە بینێت لەگەڵ کەسەکەیە گرنگی پێدانیش زۆر دەورە بینێت ئەمانە هەمووی هۆکارم بۆی کە کەسەکە بزور بێ بێزار بێ لە یاریکردن بەڵام ئێمە ئەگەر بیکەین بە بەرنامەیەکی ڕۆژانەمان ڕاستی هەر یەکە لە ئێمە پێویستە ڕۆژی سەعاتێک دانین بۆ وەرزشکردن چونکە گرنگە لە ژیانمانە ڕاستیشە ئەو کەسانی کە زوو ماندووە بن زوو هیلاکە بن ئەگەر بێت و خواردنەوە و زەبەخشەکان بەکاربێنن ئاساییە بەڕای من خواردنی و بەخش بەکار نەهێنی چونکە ئێمە توانین پرۆگرامێکی خواردنی باشمان هەبێت هەموو وزەی تیا بێت پرۆتینی تیا بێت ئەمانە هەمووی ئەتوانێت جەستەیەکی وا بداتێت وزەی وەتە بێت بۆ ماوەی سەعاتێ مەفهوم سەعات و نیە وەرزش بکەیت بەڵام ئەگەر ئێمە هەوڵ بین و زەبەخش بەکار بێنین لەشمان فێری ئەو زەبەخشە ئەبێت بەبێ ئەوە ناتوانین یاری بکەین دەبەرەوە بە شێوازێکی سروشتی دەستکەین بە وەرزشکردن زۆر باشترە لەوەی کە پەنابەرین بۆ زەبەخشەکان باشە دەستە خۆش بە مامۆسا سنوور سوپاس بۆ تۆ پێم خۆشەوەکو دوایین ڕێنمایی خۆت قسە لەسەر ئەو بکەی ئەو کەسانی کە هەر دوایە خەنەڵەن ئەمڕۆ نابەیانی دەست بە وەرزشکردنەکەم ئەمڕۆ نابەیانی سیستمێکی خۆراکی تەندروستدانێم بۆ خۆم لێرەوە ڕێنمایی تۆ چی بۆ کەسان
رنمای من بو کسانی که آنها ورزش کن براسی هیچ کاته مل امرو نبینی امرو لامو روز کن گرنت را بتو کبچی ورزش که براسی بی که به برنامه کی روزاند چون که براسی من خم یعنی به بی ورزش کدن نتوانم روز نیکم به طاقتم لبرو هر راحت نه لگل یاری کردن که تو چند سال سرقال ورزش کردی من تقریبی 6 ساله گرینگی بم بواره ایم بلام زور گرینگیم با خم نه راستی و ساله که گرینگی با خم زیاد گرینگیم زور با خالقی او زور زور کشی یاریزانم دا گرتوا و هیوادارشم سودمه ببه با مکسه دست خوش بمونو زور دا شیوش